دیوارەتان شاد دیوارەتان پڕ بێ لە گۆرانی و موزیک لە میلودی خۆش لە ڕەسەنایەتی لە رادیۆ میلی گەڕیانەوە خۆشحاڵین کە لە بەرنامەیەکی نوێیە لە دەستپێکی وەرزی و نوێی بەرنامەمانە کە ئەم رادیۆیە تازە دامەزراوە بۆ خزمەتی کولتور و بۆ خزمەتی هونەری ڕەسەن خۆشحاڵین کە بتوانین بە چەندین بەرنامە لەگەڵتان بین لە داهاتووە بەرنامەی تەنزامێز و بەرنامەی کۆمیدی و بەرنامەی قسەی خۆش و قسە خۆشەکانی شار و کەسایەتەکانی شارش لێرە پێشکەشەکرێت چەندین بەرنامەی تایبەت و هەمە ڕەنگمانە بێت ئەمڕۆ بەرنامەیە کە من پێشکەشەکەم ناوی بەزمەکانی گەڕیانە ڕەنگە بپرسن گەڕیان لە چیواتەوە بۆچی ڕادیۆی گەڕیانتان هەبژە گەڕیان تاکە ڕیتمی کوردیە کە لە زانستی مۆسیقا لە ڕیتم و لە ئیقاعی مۆسیقای حەودە سەرشتە بەڵام لە کووردە تایبەتە هەڵپەرچەی تایبەت بە گەڕیان هەیە گۆرانی و بەزمەکانی گەڕیان لە ناوچەی لەیلا خوسنە و کرماشان و کامیاران و مەریوانەوە زۆر بەناوبانگە لە ناو مەریوانیش و لە ڕۆژهەڵاتە بە تایبەتی عینەدین زۆر ڕۆڵێکی گرنگیە بۆ لەگە کازم باشماخی و چەند هونەرمەندێک کام هونەرە بناسێنن و لە باشووری دەتوانم بڵێم ساڵێک پێش ڕاپەڕین من ئەو شایەتیم کە لە ڕێگەی عومەرە بچکۆلەوە یەکەم جار ئەم گەڕیانە پەڕێەوە بۆ باشووری کوردستان و بۆ شاری سلێمانی ئەو یەکەم جار کە گۆرانی گەڕیانی ئەوت ڕانە کاگالان شایەتیم بۆ بەتەنان قورس بووی قاعیانی کەم کەسە بوو ئەو تێک لەگەڵ خەڵک ئەوی باش و خۆی عومەری قاعی شێزانی زەربشی لێ ئەیتوانی بکەن خۆشحاڵم من کاتە ناگەم دوێل ناو بەرنامەکەی چینە لە هێشتانام ڕۆمیوانێکی ئەزیز و خۆشەویستمان لەگەڵەیە کاکە ئارام شارەوانی کاگەرامجیان بەخێر بی زۆر سوپاس کاجەزاگیان سپاس دەکەم کە میوانارەکە قبول کردین لە بەرنامەکانمانە بۆی کە بین بەرنامێکی جوان پێشکەش بکەین ئێمەش خزمەتی هەوادارەکانی دەنگی خۆت و ئەو خەڵکی کە هەواداری هونەری میدیاکەین لێرە منیش بە خۆشحاڵیەوە کاجەزاگیان جێگەی فەخر و شانازیە لە خزمەتی رادیۆیەکی جوانی ئاوام کە خزمەت بە هونەرمەندانی میلی کوردستانەکە لە هەر چوار پارچە بێ جیاوازی بۆ خۆشحاڵم جێگەی شانازیە کە لەگەڵ جەناب تا ئەمڕۆ کە جەنابە پێشکەشکاریت و منیش بتوانم خزمەتێک بە گوێگران و بیسەرانی رادیۆی میلی گەڕیان و هەموو هەوادارانی خۆشەویست بکەم لە یەکەم دەستپێکی دامەزرانەوە من سپاس دەکەم هونەرمەندی میلی خۆشەویستی ناو جەماوەری هونەردۆست و هونەری میلی کاکە ڕەژەباتیش بەرنامەیەکی ئەو بەرنامەکەی ناوی کوردەواریە لەگەڵ کاکە ڕەحیمی نایە کە من نازانم بە چ زمانە سپاسی بکەم بەخۆی و ئامێرە جوانە کوردەواریەوە هەموو کات لە بەرنامەکانە لەگەڵمانەیە بەخۆبەخش و کاکالانی ڕەفیق کاکالانی دۆست و هاوڕێی دێرینمان کە چەندین ساڵە بەو زەربەوە باوەڕتانە بێ سەربەکەی ئەلان ئێستا چۆتە ناو تەکنەلۆجیای نێوە کە پێڵەن سەمپلەر یا سەمپلەر کراوە و ڕیکۆرد کراوە یان زۆربەی شایەکانش کە خەڵک ئێستا بێمنێتە و دەستی لەبەرەوە زان چیبۆرد نێوە ئالانە زەربەکانی ئالانەکە ئیکوڵانێ و شایەکان گەرمەکە کاکالان جان بەخێر بێت تۆش کاگە ڕەحیم جان بەخێر بێ سواز دەکەم بۆی کا زۆر نەگرین بەسەوەی گەرش کەسێک پێندی بکە بەرنامەکەەوە ئەتوانێت لە ڕێگەی ژمارە مۆبایلی 1970 470 5264 پێندی بکە بەم بەرنامەیەوە داوا لە شۆفێرانی خۆشەویست دەکەم باوەڕتانە بێگەن لە رادیۆی میلی جێویستی رادیۆی میلی گەڕیان من ڕەنگە پێویستان بە هیچ هەڵبژاردەیەک نەبێ هەڵبژاردەی دڵی خۆتان ئەم کات ئامادەیە بۆ تێبینی و سەرنجەکانتان بە هەند وەرەگرین ئێمە هەموو کات هەست تێبینێکتانە بۆی خەی سەر چاوانمان کاگەرامەگەتوە ئامادە بێ لەگەڵ برادران حەزەکەم بچینە لای بەرهەمێکی خۆش لە خزمەتی هەموو گوێگران و بیسەرانی رادیۆی میلی گەڕیانم منیش گۆرانێکی گەڕیانە هەربا دەستپێکی بەرنامەکە بە گۆرانێکی گەڕیان بێ باسی عەشق و مەی هۆنراوی کاکسەر هەدنامەی خۆشەویستە لێرە ڕێزستانم هەیە بۆی پێشکەشە بە سەرجەم هەوادارانی خۆشەویست و گوێگران و بیسەرانی رادیۆی میلی گەڕیان شەوادیسان بێخەواکان ڕێگای مەیخانە پێیەوە شەوادیسان بێخەواکان ڕێگای مەیخانە پێیەوە لە ئازار و خەم و ماینە
ناد لناخوا لێوان لێوێن لە ئازار و خەمومای ناد لەناخەوا لێوان لێوێن شەوی ژەر وەکو شاوان مەی پێی ناکرێت شاری حەوڵێم ئەم شەوی ژەری وەکو شاوان مەی پێی ناکرێت شاری حەوڵێم من گلەی لە مەی ناوەکەم بەس بە چاوی تۆ خەیاوەڵێم لەگەڵ هەڵدانی هەر پێکێک شیلەی لێوتم بدێتەوە بەڵامەمیان بە پێک نابوو دەمم مەنا بەدەم تاوەوە دەی شەوادیسان بێخەواکان ڕێگای مەیخانە پێیێوێن لە ئازار و خەمومای ناد لە ناخەوا لێوان لێوێن کاتێوین مد بەجێش لە ژین مادروس بوو بۆ شەوایی کاتێ ئەوین مد بەجێش لە ژین مادروس بوو بۆ شەوایی مەی بۆمی پڕ کردووەتەوە ئەمداتەوە دڵنەوەی هەتا ماوەم لە ژیانمدا بە چۆڕێک مەی قەرزداوارم گەرمەی نەبێ گوێ کاسەکە ناڵی دڵی پڕاوارم دەی شەوادیسان بێخەواکان ڕێگای مەیخانە پێیێوێن لە ئازار و خەمومای ناد لە ناخەوا لێوان لێیێوێن خۆشەویستە لە لاوای من تۆ بووی مەیت پێناسەوانم مەی خۆشەویستە لە لاوای من تۆ بووی مەیت پێناسەوانم گومانم نییە پێکێک مەیبی وەک مەی سەری ئەتاسەوانم مەی لە تۆیە یا تۆ لە مەی تکایە یەکلام بکەوەوە لە سیفەتە وەکو یاکن زۆر نزیکن لە یاکەمەوە دەی شەوادیسان بێخەواکان ڕێگای مەیخانە پێیێوێن شەوادیسان بێخەواکان ڕێگای مەیخانە پێیێوێن لە ئازار و خەمومای ناد لە ناخەوا لێوان لێوێن لە ئازار و خەمومای ناد لە ناخەوا لێوان لێوێن دەم خۆشکا گەرامجان
دەمە خۆش بێ دەستان خۆش بێ کاگالانجان دەست خۆش کاکە ڕەحیمجان ئەو دەست و پەنجانتان گوڵ بگرێ بەڕاستی من بۆ زۆر برایخم لێرە زەرب و باڵەبانە ئەمەوێت بەڕاستی و هوەرە بچێتەوە ناو خەڵک جارێکتێت ئەگەر ڕۆژانە گوێبیستی رادیۆ میلی گەڕیان بن ئەتوانم بم لە سا هەفتە یا هەشتای کاتەکانمان دیاری کردووە بۆ گۆرانیانی کە یا بە چەپڵەوەیە یا بێ مۆسیقایە یا بە زەرب و باڵەبانەوە بە ئەمریکا کوردەوەریەکانەوە چونکە کاتی هاتووە هوەری خۆمان خۆشەویستکەینەوە هیچ معقول نییە کاکاران لە ماڵەوە بێت ئەو زەربە جوانە و دەست و پەنجە بەکاربێن لە چیبۆردا و هیچ چێژێک و ڕۆحێکیشینی ئەی بۆ بەڕاستی زەرب و باڵەبانەکە بەکارنێنی ئەوە خۆی دروستە کاکە ئەسۆ بەکر ئەڵە بەدڵمە بەڕاستی رادیۆیەکی سەرکەوتووە سوپاس کاکە ئەسۆجان کاکە سەرکوێ ڕاپەرین ئەسڵاو لە خاڵە ئارام دیارە کاگەرم لە ڕفیقی بێت کاکە ڕێزمان هەیە بۆی چاوی ماچەکەین کاکە شێرزادی خۆشەویست نوێنەری کوردانی جوولەکە لە کوردستان نوێنەری سەرۆکی ڕێکخراوی ئارامیک لە کوردستان سڵاو لێبێ سەرکەوتوو بن سوپاس کاکە شێرزادیان کاکاروان محمود ئەڵە سڵاو لە کاوێزای ئەزیز سڵاو بە تۆی بەڕێز سوپاس دەکەم کاکە ئالام فەخرەدینی براو هاوڕێی دێریم سڵاوتان لێبێر سەرکەوتوو بن سوپاس کاکە ئەو بەشخەلیلی هاوکاری هەمیشەیی و براو دۆست و هاوڕێی دێرینمان کە ئەتوانم زۆرێک لە ئەرشیفەکانمان بڵێم شانازی بگەین کە ئەو پێشکەشی گرروین سوپاس یەکەم کاک سیروان کوڕەمێوی بڵی نردووە سوپاس کاکە هێمندانە ئەڵێ خوا قەوەتان با سوپاس دەکەم ڕۆحەکەم ئینشەڵڵا خوا قەوەتمان با بۆی بتوانین بەردەوام بین لە خزمەتان نەبین کاکە تاڵیب شەدەڵەیە ئەڵە پیرۆزە برام چاو ماجەکەم کاک سیروان کوڕەمێوی ئەڵە سڵاوتان لێبێت سابۆی سوپاس دەکەم خۆشەویستانم لەبەری و گوڵ و کۆمنتانە هیوادارەمە کە سەو لای خۆیەوە ئەم لایڤەیەمە شێر بکات رادیۆکەمان ئێشتا نۆماڵین تازەی نەمانەیە بچینە ناو خەڵکەوە بە هاوکاری پشتیوانیەوە ئەگەر ئەو پشتیوانمان بن ئەمانەیە رادیۆی لە ناو خەڵکە خۆشەویست بێت ئەو کەسانی کە ئێستا ناو سیارەکانیانەوە گوێبیستی ئەمن هیوادارم ڕاو سەرنج و تێبینەکانی خۆیانمان پێ بڵێن یا هەست گۆرانیەک هەست زاواکاریەکتانەیە پێشکەشتان یەکەین ئەگەر هەڵەیە کەم و کوڕێکمان هەیە ڕێخنەیەکتانەی خینە سەر چاومان پێمان بڵێن وەڵا کاک سیروان کوڕەمێوی بە دڵنیایی ئەبێ ئەوش بەسەر بکەمەوە دڵنیا بە من هەموو ناوچەکان بەسەرەکەمەوە کاکە سیروانجیان بەس تازە دەستمان پێ کردووە ئەوکو بەرنامەکەی خۆمە یەکەم بەرنامەمە کاکە ئارەزی ژۆ بزانم تا ئێستا سێ بەرنامی پێشکەش کردووە هیچ ناوچەیەک ئێمە فەرامۆژ ناکەین ڕۆژانە لە بەرنامەکانمانە پشتی شێرماندانەوە بۆ ناوچەی هەڵەب جۆ هەورامان کاکە سیروانجیان ئەگەر متابعە بکەی پێویستی بەرنامەکانمان بێزانیت بۆ پەیوەندیکردن بە ڕاستەوخۆ ئێستا بۆم بەرنامەیە توانن لە ڕێگەی ژمارە تەلەفۆنی 0771 471 5264 وایە خود لە ڕێگەی کۆمنتەکانەوە ئێمە کۆمنتەکانتان خێن سەر چاومە کاگەرم جان من نازان بڵم تۆ لە کاکاروانەوە زیاتر هەر پرسیاران تەقلیدیشە بەسەر حەزەکە لە پرسیارە نەزان پرسیاری خەڵکیشە تۆ سەرەتا لە کاکاروانەوە حەز لە گۆرانی کردیا هەردووکتان بە یەکەوە دەستان پێکردوە لێک تەمەنا تەقریبا وەڵاهی کاک جەزا هەر خولیای مناڵیمان بوو ئەو نییە من لەوە فێر بوو بێتم یا لەوە حەزم بە گۆرانی وتم کرد بێ ئەتە هەر بە مناڵی زمانی سەدام بوو لە مەکتەبە قودوەمان وەرەگرت کە بۆنەکان وەکو نەورۆز و ئەوانەی تێکە و مەکتەب هەر من و کاکاروانی بران بووین گۆرانیمانەوت لە ساحەیە کە ڕیزەکراین و نەورۆزان قودویانە یا پێمان لەبری دەستخۆشی هەموو شتێک دەستان خۆش بێ ئەو کاتەش من بیرمێ هەندێک مامەسا هەبوو ئەمە گیانی کوردایەتیان هەبوو ئێمە مامەسا سعدوڵایەکمان هەبوو کە مامی سوێران عەبدوڵڵا و نیان عەبدوڵڵا کات باوەڕتان هەبێت لە پۆلە نازام چۆن ئەیوێرە ئەو شتانەمان پێ بڵێت یا ئەو سرودانەمان پێ بڵێت هەر نازام خوا هێشت بێ کە ئەدام نەکراوە بەڕاستی و مامەسایانە من دەستیان ماچەکە مامەسای سەردەما برای بەڕێز خۆشەویستم هونەرمەندی دێرینی سرودبێژ و نیشتیمان پەروەر مامەستا نەجمە حەمەڵە دەستان خۆش بێ زۆر سوپاس دەکەم سپاسەکەین هەروە کاک سیروان کوڕەمێڵە قوربانی تۆ بنا برا گەورە من چاو ماجەکەم کاکە سیروانجیان باوەڕتانە بێ ئێمە هەمووتان بەسەرەکەینەوە ڕۆژانە هوەری هەموو ناوچەکان هۆرە و سیاچەمانە منەمە لێرە لەم بەرنامەی خۆمەوەتان پێڕا بگەێنم ئێستا هەندێک گەنجان وا تێگەێنرا بوو کە هوەری میلی هەر ئەوەیەکی بەردەکە پەنجەی پیانی خەی سەر ڕیتمی 142 ئایتا هەر بەد لەگەڵ هەست کەلیمەی بڵێ ئەمە گۆرانی میلیە براکەم گۆرانی میلی ئەوە نییە گۆرانی میلی ئەڵاوێسی و خورشیدی و خاوکەر و ئای و قەتار و هۆرە و سیاچەمانەیە حەیران و گەلۆ و لاوکە هوەری میلی ئەتوانم بڵێم زۆر لە ناوچەی هەورامان سیاچەمانەی ئەنواعی بەیت و بالۆرەمان هەیە تەنانەت بەیتەکان کۆن خورشید و خاوەر و لەیل و مەجنون و شیرین و فەرهاد و شەوچەرەکانی تا درەنگەنگ شەو هەموو بەوە لە بری لایلایی دایک ئەو هوەری میلیە کە جاران لەسەر بێشکە بوو مناڵەکەی کرد
لەبەرەوە ئەبێ هەموو جانبەکانی هونەری میلی بەسەر بکرێتەوە. ئەوەشی ناخۆشە یەک جاریوە شێتێک ناکامێک زەلامی ئەقلی تاوانێکە لە هەموو وڵاتێک ئەوانە تاجی سەر نەبێت لەسەر سەردا بنێت لە خەڵکی ئاسایی زیاتر ڕێزیان لێ بگرێت لێرە یانکەن بە قەشمەر و بەناوی هونەری میلیەوە ینی بەڕاستی سوکایەتی بە هونەرمەندی میلیژەکەنەوەی ناخۆشکە بەتەشید ینی ئەمانە هەمووی بۆ لە کەداکردنی هونەری میلیە ئێوە هیوادارم بە هونەرە جوانە با ئەوە خەپەت نەخۆین بە ئەم جابیم کۆمیتێن و کاشۆڕش شەوکە دەڵێ سلااو لەو ئازانە سواز دەکەم کاشۆڕشیان چاوتان ماجەکەم چینە لای گۆرانیشی بەدڵی خۆت لە خزمەتانە گۆرانەکان خاوەیە خاو سەری کێکە باشە وا خۆشترە دەستا خۆش خمد بخوم لجيانا تأبد لجيانا تأبد لدل الرقي وبيرحمي بومدانا بصد لصد بومدانا بصد لصد ورا النقري لصناب دومانقا كردو مئد دومانقا كردو مئد ظلم قال لي سوريا توي ظالميش بشار اسد توي ظالميش بشار اسد حتى اوروجي لو تم دال بردي الحد لا اصم فرينا ديت ودلي رقد واكبر خملة ظلمك وابوا بقولي باني يكسد بقولي باني يكسد هذا مرمبو اواتم قدم عليني لقد قدم عليني لقد جوان يكذبي ويني يسين با الله صمد سين با الله صمد جواني وقته من الديوان لديار بكر وآمد لديار بكر وآمد ناقن بني نوكيكن كشاني فرس ومشهد كشاني فرس ومشهد للي من دايق كمي تاقاني لنا وما حد تاقاني لنا وما حد ورابو يكتر بمرين هروق نرمين ومماد هروق نرمين ومماد هنوي ورن دوري سلم بن بيري اشكان وياران بيري اشكان وياران درياي اشق في الريدان بودم كوتشو كنهاران بودم كوتشو كنهاران بدستي خلكي ناشي بدكار لقلنا ياران بدكار لقلنا ياران وكوتم بزليلي طواومكو خنباران طواومكو خنباران بيربم توانا منما وشو مريزي اختياران هزار خوزگم با اوصاب خوشیکانی جاران خوشی لا اسمانی من اباری وکو باران نباری وکو باران استش گشخمو دردی لجیانی من کاران لجیانی من کاران دردو یشی زمانا برو روی من لاران بس دلم بوا خوش جارجا دلم نواران دم مای خوشبختی بو سرجم هواداران بو سرجم هواداران نجاتيم لخفت اواني لا ازاران اواني لا ازاران شعر كان بنرخن علي وتجي فاران علي وتجي فاران برشي كرد كوشية تاهتاي كوشية تاهتاي شيتا لبرشي كرد
خۆچیە تاتایی خۆچیە تاتایی بۆ ئارامت بەجێهێش لەسەری چوو خۆڕایی لەسەری چوو خۆڕایی کرمت بە هاوڕێی کەفەت کە کردت ماڵاوایی کە کردت ماڵاوایی هیچ لە نێوانمان نەبوو ناکۆژی و ناتەبایی ئەو کاتەی بەجێت هێشتم گرتم گۆشەی تەنیایی چرا یەشقم ئەوینم لێی بڕاوە ڕۆژنایی لێی بڕاوە ڕۆژنایی لە دارستانی یەشقا کەوتومە تاریکایی کەوتومە کاری تایی ئەو کارەی کە تۆ کردت ناوێن نێم بێوەفایی ناوێن نێم بێوەفایی ناگرم بەرگەی دووری تۆ دابڕان و جودایی دابڕان و جودایی بۆچی ئازاردانی من وەردەگری بە ئاسایی وەردەگری بە ئاسایی سوێن بێ بەخوانات بورم ژنیە لە ڕۆژی دوایی ژنیە لە ڕۆژی دوایی هەرەوەی شەوشاد بن و گوڵی من ئەی نازەنینی شەرمن ئەی نازەنینی شەرمن شەوشاد بن و گوڵی من ئەی نازەنینی شەرمن ئەی نازەنینی شەرمن بن و خەوی خێرت بێ ئەی شێوە تاوسی خربن ئەی شێوە تاوسی خربن لەگەڵ داخستنی چاوت مانگ لە ئاسمان دەبێون ئەو کاتەی تۆ دەخەوید مانگ و خور لە ژێر تەمن بەبێ شەوقی گلێنت خۆ ناتەوا و کە من خۆ ناتەوا و کە من هەرچی کە ڕۆح لە بەرا بۆ عەشقت خاتر جەمن بۆ عەشقت خاتر جەمن شاپەری ئەوین بێگەر ئەی ناختەڵایی مەزن ئەی ناختەڵایی مەزن ئەی بێڕەخنەی ئیلاهی ڕەفتارەکانت حەزمن ڕەفتارەکانت حەزمن گشت هەستەکانی جەستەم بووە لەگەڵ بوونت جەزمن بووە لەگەڵ بوونت جەزمن وەکو تۆ دڵخۆشکردنینەوەی لە بەزمی بەزمێن هەر شەنەکەم ناتگەمیە لەگەڵ خۆم بوومە دوژمن ئەندامی بەبێ هاوتاد وەکو سبلی دوو مەوژن وەکو سبلی دوو مەوژن هاوین فێنی کەرەوە بۆ وەرزی زستان گەرمن بۆ وەرزی زستان گەرمن قاقا و پێکەنی نەکەد وەک ناوی خۆم لە بەرمێن وەک ناوی خۆم لە بەرمێن دەستان خۆش بێ هەردوو ژەنیاری بەتوانە کاکە ڕەحیمی باڵەوان کاگەران دەم خۆش کاکە ئارامجان ئەکرێ گۆرانی میلیش وشەی جوانی لەگەڵا ڕێککرێ شعری جوانی لەگەڵا ڕێککرێ بەڵام شعرە فۆلکلۆرەکانیش هەر جوانن شعرە فۆلکلۆرەکانیش هەر نازدارن باوەڕتان هەبێ هەندێک شعری فۆلکلۆری هەیە ئەسڵەن ینی پیا و کە لێشێتەوە نازانم بڵم چمانایەکی بەدابنێ ینی هەندێک شعری ئەوەنە جوان هەیە بەسان بەمە ڕەنگزەردی خەزان خەتای پاییزان ڕەنگزەردەکەی من دووری ئازیزن ئەی هەوارە و شعرە جوانە ینی هەندێک شعر کە لەگەڵ خەتار و ئەڵاوسیوانەیە ئەوترێت ینی هەر نازانی ئەم شعرە جوانانە چۆن کاتی خۆی ڕێکخراوە لەبەرەوە من لەگەڵ ئەوانی بڵین نابێت شعر نوێ بکرێتەوە یا گۆرانی نوێ بکرێت بە هەندێک شعر بەڵام هیوادارم وشەی نەشیا و تێکڵای گۆرانی هونەری میلی نەکرێ من تا سەر ئێسخان دژایەتی ئەو جۆرە هونەراکەم کە وشەی نەشیا و یا خۆکۆمیدیکردن لە پێناوی بەدەستێنانی ڤیوێکی زیاتر ئەو بووی بتوانێت هەوادارێکی زیاتری بەلا ڕێدابراو بۆ خۆی کۆکاتەوە هەندێک کەلیمەی نەشیا و ئەوان لەگەڵ هونەری میلیە کۆگ نییە ئەسەی محەممەد سەفایی هەندێک ڕۆحی شاد بێ حرکاتی جوانێکی بەڵام عیبە نەبوو ینی ئەو پەڕی ئەچۆ ناو تەمسیلی ئەو گۆرانیەوە ینی لەگەڵ گۆرانیەکە خۆی سەمایە کرد بە ڕۆح بە دڵ بە گیان لەگەڵ ڕێتمەکە بەڵام لێرە شتی ترەکرێنی بەڕاستی ئەو شتانە خۆش نییە کە تێکڵای هونەر بۆ هیوادارم هونەر بە جوانی بە پاشی بپارێزین بە هەموو لایەکمان کاک محەممەد عەبدوڕەحمانی تەنەکەچی کاکە حەمەی تەنەکەچی یا حەمەی ئاسنگەر من سپاس یەکەم زۆر ڕێزمێ بۆی زۆر سپاس یەکەم بۆ دەستخۆشەکەی
کاکاوسەر سعید سواسێکم کاکاو بەشخەلیل سواسێکم کاکە ڕەوەندتەها کە چەند خۆمە ماندووینەوە نەماندووە لەگەڵمان لە ڕادیۆ هەر لە یەکەم ڕۆژەوە من زۆر سوپاسێکەکەین بەڕاستی زۆر پێزانم کە ئەرک و ماندووبوونی مۆنتێر و جێبەجەکردنی دەنگمان ئەگرێتە ئەستۆی خۆی بەبێ بەرامبەر بە بەبرایەتی و بەدڵسۆزی کاک شۆڕ شەوکەت سڵاو لۆ دەنگ و سەدایە سوپاس کاک شۆڕ شەوکەت جایەکترەوە دەست خۆش بە کاک جزا بۆ ئەو بەرنامەیە خۆشەویستان هەر کەسێک خوازای بێ پەیوەندی بکە بە بەرنامەکەەوە بە شێوەی ڕاستەوخۆ لە ڕێگەی ژمارە مۆبایلی 1970 470 52 بۆ گەاندنی پەیام و بۆ پێشنیار و بۆ چوونەکانتان ئێمە لە خزمەتان هەبین جاران سوێدەکە زۆر گەرم بوو ئێستا تۆزە باشترە کاکە ڕەحیم ئێستا بە گۆرانیەکان گەرمترە پێ داوای لێبوردن لێەوەکەم چکە چار نییە هێدی ئەوەدانە بێتەوە ئێرە سوپاسی و کەسانەکەم کە هاوکارمان بوون بۆ نمونە کاک جەمالی حاجعلی ئامێرێکی پێنەکەرەوەی بەریدەی پێشکەش کردین ڕێکخراوی مرۆیی مام مبەریدێکی پێشکەش کردین سوپاسیانەکەم هاوڕێی خۆشەویست و هاوڕێی دێرینم هونەردۆست و هونەرپەروەر کاکە ئاسۆی شارام ئەمریکی سبریتی بۆ نادوین شتانەمان بەستۆ بۆ یاگەرما زۆر پێزانم سوپاسێکم سوپاسی بێپایانم بۆ کاک جعفەر جەلالی هەموو جارێک هاوکارمانە ئەمڕۆ ژارەکانی تریش کاک بورهان لەناو گەرمایە لەناو ساونایە لەگەڵمانەیە بورهانستار بورهان هەورامی بورهانی خۆشەویست دەنگخۆش و هونەرمەند و تۆ نازانم دەچی وەسپی بکەم سوپاسێکم کاگەرم نازانم حەزەکەم چێ لای گۆرانی تریاگە خۆت شتێکت هەیە باسی بکەی بە هەوادارەکانتی بڵێ ئاەکی تازت بەدەستەوە هیچ بەرهەمێکی تازت هەبووە ماوەیە ئەم گەرنتینە شتە زۆر تەسیری لە ئیشەوەش کردووە گەرنتین هەمووی ڕاگرتووە مامەجزا بەداخەوە دوای خستین لە هەموو شتێ هەر لە معنەوی هەر لە مادی هەر لە معنەوی هەر لە ینی لە زۆر شتی دابڕانی کاگەرەمێ لەو ڕاگەی و بیرمان لەم ڕادیۆ کردەوە بۆ نمونە ئێمە ماوەی تقریبا 8 ساڵە بەردەوام هەموو هەفتەیەک خەڵکی ینی کۆمەڵی کەسمان وە ئالوودەی هونەر و گۆرانی مۆسیقا کردەوە چالاکیانە هەفتانەیە مە چالێکێکمان پێشکەشەکە جەنابتان ئاگادارن ئەم خۆشەویستانە هەموو کات لەگەڵمان هەبوون بەڵام ئەو دوو سێ مانگا بەڕاستی ئەوانیان و باشە بۆ هیچیان دیان نەشەکرا خۆ پابەندی بەڕێنمایەکانەوە ئێستاش بەڕاستی ئەمەی ئێمە تۆزێک وایە پابەند نەبین بەڕێنمایەکانە بەداخەوەڵم بەڵام چار نییە ژیان نابێ بۆستی بۆ شێوەیە چکە ژیانمان هەمووی وەستاوە هونەر وەستاوە ئێمەوتمان هیچ نەبێت لە ڕێگەی ڕادیۆکەوە لایڤەکانمانە ئەوی کە ناتوانین جمهورکۆ بکەینەوە لەگەڵیان نبین بەم شێوە پێشکەشیانەکەین زۆر بەداخەوەڵم دوێنێ چلەی هونەرمەندی هاوڕێ دێرین و هونەرمەندی خۆشەویستی هەموو گەلی کورد عتا چاوشین بوو نەکرا هێشتی شوی بۆ ڕۆحی شاد بێت کە لە چی سێمونەتەوەکەمان چوو بەڵام بەڵێنین کە هەفتەی داهاتوو پەیکەرەکەی تەواو بووە لە مەراسیمی پەردەلادان لەسەر پەیکەرەکەیە هاوکات گۆرانیی کە لە ستودیۆیە تەواو بۆ فریان نەکەوت کلیپی بۆ بکە ئەوەش کلیپە ژێتە بەرهەم و هەفتەی داهاتوو پێشکەشی هەوادارانی عتا چاوشین یەکەین ئینشاءالله هەر لێرەوە هیوای شفا و زوو چاکبوونەوە بۆ کەسێکە خوازم کە بیرڕای لەگەم ناجیاوازە بەڵام هونەرمەندێکە و خۆشەویستی خەڵکێکی زۆر زۆری کوردستانە ئەگەر لەگەڵ منی شایەک نەگرێتەوەی جەلا پەرێشانە هیوادارم خوای گەورە شفای بۆ بنێرەکە تووشی کۆرۆنا بووە هاوکات هیوای شفا و زوو چابوونەوە بۆ هونەرمەندی هاوڕێمان هاوڕێ هەمیشەیمان لە هەموو کار و چالێکی خۆبەخشەکانمانە خاتون نەرمی ڕەزا کە تووشی کۆرۆنا بووە هیوادارم خوای گەورە شفای بۆ بنێرێ بە زووی چاک بێتەوە بگەڕێتەوە ناومان بۆ یەکێک لەو بەرنامانەیە ئەگەر بێتە میوانمان سواسەکەین کاگوران ئەوش ببورن من حەزەکەم زۆرتر گوێم لە گۆرانی کاکە ئارامی خۆشەویست خزمەتام کاک جەزاگیان گۆرانیە میلیە خامەکان ئەگەر هەبێت زۆر زۆرم پێخۆشە ئەوانی کە لەگەڵ ڕۆح و دڵی خەڵکە ئاشنایە ئەوانەی خۆشتانەمی خۆشە بەس من وەکو حەزی خۆمەڵەمەوە حەز دەکەم هەموو کات گوێم لە میلیە دەڕەسانەکان بێ سوپاس دەکەم خزمەتانی حجاز بڕۆ هەی من چەندە چاوەڕێم کرد نەها تەلافونی تۆ من
من چەندە چاوەڕێم کرد نهاتە لە فونی تۆ وام ئەزانیە پرسی و ئەڵێ یەرێ چۆنی تۆ بڕواناکەم کە تۆبی دڵنیام لە سەرخۆنی تۆ نەک هەواڵم نازانی حەزی گفت و گۆنی تۆ کەوتومە گومانەوە لە ڕوخساری مۆنی تۆ ڕەفتارت زۆر گۆڕاون چی بووە بەبێ هۆنی تۆ پێم سەیرە بۆچی گۆڕای دڵنیامەوە تۆنی تۆ سەرسینگ و باسک و قۆڵم ئێستش ئەدەن بۆنی تۆ سەرسینگ و باسک و قۆڵم ئێستش ئەدەن بۆنی تۆ کەوتومە گێژی عەشقی دەریای ئەمازۆنی تۆ لام وابوو عەشق پاشی کە فێرا درۆنی تۆ داخەکەم چی بکەم بەڵام لەگەڵم ڕاوزۆنی تۆ داخەکەم چی بکەم بەڵام لەگەڵم ڕازگۆنی تۆ قابلی هەستی شعری ئارامی نامۆنی تۆ قابلی هەستی شعری ئارامی نامۆنی تۆ ڕاستە بە ڕوخسار جوانی وەک بووکی ساڵۆنی تۆ بەڵام ناخت هێن پیسە پێکی دەستگارسۆنی تۆ بوویتە مەستی مەیخۆران شەرابێکی کۆنی تۆ بوویتە مەستی مەزخۆران بوویتە مەیخۆران شەرابێکی کۆنی تۆ دڵێم بۆ نازەنینە تەواو بووە حەلوەلا دڵێم بۆ نازەنینە تەواو بووە حەلوەلا چی بکەم هەر ئەوی دەوێ دڵی شێت و کەلەلا بۆ ماچێکی ئەو لێوت یەکجار بوومە موبتەلا شەراب ناگەن بەلێوێت لەگەڵ ئارەقی فەلا شەراب ناگەن بەلێوێت لەگەڵ ئارەقی فەلا شەو و ڕۆژ بۆ بینینت دەگەڕێم بە دوای هەلا بۆ دووریت لە خۆمەدەم هەر وەکشی ئەی کەربەلا شێتا بڵێنم پێدا بەس دێم بباتەوەلا منیش وعدت دەدەمێ بەبێ درۆ و ئەم لاولا دەنێرم بۆ خوازبێنیت سەد پیا و ماقول و مەلا دەنێرم بۆ خوازبێنیت سەد پیا و ماقول و مەلایە شاجوانی سلەیمانی پەروەردەی ناو کورساتی شاجوانی سلەیمانی پەروەردەی ناو کورساتی جوانیەکەت بێوێنەیە بۆ من تاکە ئاواتی جوانی تۆیان تیانە سەد شاجوانی کردواتی تۆ شاجوانی ناو تۆڕی تیکتۆک و سناپشاتی لە جوانی دام نافسی نیهان خان و حەیاتی دوێنێ کە چاوم پێی کەوت بەلای ماڵمانە هاتی